وەزارەتی دارایی ئەریان بڵاوی کردەوە وەزیری دارایی و ئابووری بەدواداچوون بۆ گرفتی هاوڵاتیان و بازرگانانی سلێمانیەکە لە ڕووی پێدانی باج و هەڵکێشانەی لە فەرمانگە پەیوەندیدارەکانی سەر بە وەزارەت ڕووبەڕوویان ئەبێتەوە. با پێی ڕاگەنداوێکی وەزارەتی دارایی ئەمڕۆ پێنجشەممە ئەوە جەناب لووری وەزیری دارایی و ئابووری حکوومەتی ئەریان بە ئامادەبوونی سیروان محەممەد سەرۆکی ژووری بازرگانی سلێمانی هەریەکە لە بەڕێوەبەرەتی گشتی گۆمرگ و فەرمانگەکانی باجی خانوبەرەی یەک و دوو خانوبەرەی میری و باجی کۆمپانیاکان و باجی داهاتی یەکی سلێمانی بەسەرکردەوە. لەگەڵ بەڕێوەبەرانی ئەو دامەزراوانەوە بەرپرسی بەشەجیەکان لەناو فەرمانگەکە کۆبۆتەوە. ئاماشا بەوەشکراوە کە وەزیری دارایی بەدواداچوونی بۆ هەموو کێشە و لەمپەرەکان کردووە کە بوونەتە سەنگ و بار بە سەرشانی هاوڵاتیان بەگشتی و بازرگان و خاوەنبارەکان و بەڕێوەچوونی شوکارەکانیان لە ڕێگەی دەروازە و بنکە گومرگیەکانی سنووری بەڕێوەبەرایەتیەکانی وەزارەتی دارایی. ئاوکات وەزیری دارایی بڕیاری داوەموو کارئاسانیەك بکرێت لە پێناو زیاتربوونی جووڵە بازرگانیەکان بە سوودی هاوڵاتیان بەگشتی و کۆکردنەوەی داهات. دواتریش وەزیری دارایی و ئابووری هەریەکە لە فەرمانگەی خانوبەرەی میری و باجی خانوبەرەی یەک و دوو سلێمانی و باجی کۆمپانیەکان و باجی داهاتی یەکی سلێمانی بەسەرکردوێتەوە لە کۆبنەوەی لەگەڵ بەڕێوەبەری ئەو فەرمانگانە سەرجەم تێبینی و گازندەی بەشێک لە هاوڵاتیانی لەبارەی چۆنێتی پێدانی باج خستە ڕوو فەرمانیشی کرد. هەموو خزمەتەکان بە پێی یاسا و ڕێنمایەکان جێبەجێ بکرێن و بە پێی واڕاستەیە بێت کە بارگرانی بۆ هاوڵاتیان دروست نەکرێت. ئاوکات بەشێکی تر لە کۆبوونەوەکان پەیوەست بوو بە کەمی میلاک و پێداچوونەوە بە شێوازی یەکلێتی ئیداریی کارگێڕی ناو فەرمانگە و شێوازی دابەشبوونی پسپۆڕییانە لە ناو ئەو دامەزراوە حوکمیانەدا هەن و بڕیاردرا لە ڕێگەی لیژنەی تایبەتەوە ڕێکخستنەوەیان بۆ بکرێت.